ئێمە پێویستیمان بۆ هەیەکەوە سیاسەتی چاکسازی لەسەر ئەساسێکی ژیرانە و بەپێی بەرنامەیەکی ڕێکوپێک درێژە پێ بدەین. من پێم باشە ئەگەر هەموو هەواڵانی یەکێتی نیشتمانی کوردستان بە تایبەتی کادرە ژیرەکانمان هەر کەسە لە ئاستی خۆی بتوانێ چی بەبیر دادێ بۆ ئەو چاکسازی و پاکسازیە وەکو بەرنامەیەک پێشکەشی بە سەرکردایەتی بکات و هەروە خۆشمان لە سەرکردایەتی و لە ناو کادرەکاندا کارێک بکەین کە بەرنامەیەکی ڕێکوپێکی چاکسازی ڕاستەقینەمان هەبێت بۆی بتوانین یەکێتیەکەمان لەگەڵ ئەم سەردەمە بگونجێنین و بیکەینە یەکێتی نیشتمانی کوردستان بە شێوەیەکی پێشڕەوانە لەم سەردەمەدا. هەروەها ئێمە پێویستیمان بە چاکسازیش هەیە لە کاروباری حکوومەتی، بەڵام هیوادارم ئەمەمان لە حکوومەتی یەکگرتوو پێویست بێت. یعنی ئێمە هەوڵ دەین هەردوو ئیدارەکە یەک بگرێتەوە، وەکو ئیتیفاقمان کردووە یەک حکوومەتمان هەبێت دوای ئینتیخابات. ئەو حکوومەتە حکوومەتی خەڵکی کوردستان بێت و بتوانین تێیدا هەردوو حیزب سیاسەتێکی ڕاست و ڕەوا بەکاربەرین کە بێتە هۆی نەهێشتنی کەم و کورتی و گەندەڵی و شەخۆری و ناتەواویەکان لە ڕیزەکانماندا.